سەرکۆ سەحەر بەیانتان باش، هیوای ڕۆژێکی نوێی باش بۆ ئێوە و بینەرانی کورسات دەخوازم. ئێمە ئێستا لە هەڵەبجەین و لێرە چالاکیەکی تۆکمە بە درێژایی ئەمڕۆ بە بۆنەی بە قەزابوونی شاری هەڵەبجەوە کە 156 ساڵ بەر لە ئێستا لە لایەن والی بەغدادەوە فەرمانی بە قەزابوونی هەڵەبجە دەردەچێت و هەڵەبجە دەگوازێتەوە بۆ قۆناغێکی نوێی ئیداری و کارگێڕی و محەممەد پاشا دەکرێتە قایمقامی هەڵەبجە و هۆزی جاف بە گشتی لێرە نیشتەجێ دەکرێن و ئەمە دەبێتە دەستپێکێکی گۆڕانکاری. لە بەڵگەنامەکانی عوسمانیدا ئەم بەڵگەنامەیە چەند ساڵێ لەمەو پێش لایەن ئەکادیمیەکانی هەڵەبجەوە دۆزرایەوە، دواتر هێنرایەوە بۆ هەڵەبجە و داوایان کرا ئەم ڕۆژە لە هەڵەبجەدا بەرز ڕابگیرێت و ساڵانە کار و چالاکی تایبەتی بۆ بکرێت. ساڵی پێشوو چالاکی بۆ کرا، ئەمساڵیش لە ژێر چاودێری پارێزگاری هەڵەبجە نوخشە ناسح کۆمەڵێ چالاکی تایبەت بەڕێوە دەچێت، سەرەتا لە ناوەندەکانی خوێندنەوە لە خوێندنگا و قوتابخانەکانەوە لەوێ کۆمەڵە چالاکی بەڕێوەچوو، ئێستاش لە یەکێ لە شەقامە گشتەکانی هەڵەبجە کە ڕێگەی دەرچوونە بەرە هەورامان لێرە کۆمەڵە چالاکی هونەری تایبەت بەڕێوەچێ. سۆران نەقشبەندیم لەگەڵدایە، ئەندامی سەرپەرشتیاری ساڵیادی هەڵەبجە وە بڵێین ڕۆژی هەڵەبجە. سۆران ئەگەر پێم بڵێی کار و چالاکیەکانی ئەمڕۆ خۆی لە چیا بینێتەوە و زیاتر گرنگی بە چی ئەدەن؟ بۆ نمونە ئەمە تابلۆیەکە لە بەردەممانا بە کۆمەڵێ تابلۆ دەبینی کە داغڵی ستەیجی ساڵیادی هەڵەبجە بیت یا ڕۆژی هەڵەبجە بیت. بەڵێ سوپاس بۆ جەنابت، سڵاو و ڕێز بۆ بینەرانی کوردسات. ئەوەی ڕاستی بێ ئەمڕۆ یادی 156 ساڵەی هەڵەبجە بە شێوازێکی زۆر جیاوازتر ئەکرێ، یەکێ لە سەرەکیترین جیاوازیەکەی ئەوەیە کە بە شێوەیەکی گشتی هەموو کۆمەڵگاکە تیایا بەشدارە، هەموو وەحدە ئیداریەکان تیایا بەشدارن. دوابەدوای ئەو با بڵێین دەستکەوتە گەورەی لە دوای فستیڤاڵی هەنارەوە هات درێژە بە چالاکیەکانی خۆی هەڵەبجە. ئەمڕۆش کە وەکو ئەیبینن لێرە مەسەلەن پێشانگایەک هەیە بۆ بەرهەمە کشتوکاڵیەکانی هەڵەبجە، ئەوانەی کە بەتایبەتی ئەوانەی کە لە وەرزی پاییزا لەم مەنتیقەیە هەن. ئەمە بەشی کشتوکاڵ، مەسەلەن بۆ نمونە لە گەشتیاریە، لە بەشی گەشتیاریە ئێمە کۆمەڵێک شوێنمان حازر کردووە و ماڵی وەسمان پاشا و ئەوانە کە مۆدێلەکانیشیان بۆ دروست کراوەتەوە وەکو بیرەوەریەک و یادێنانەوەیەکی ئەو کەسایەتیانە لەم مەنتیقەیە. لە بیدایەتی شاوەکو بینیتان چالاکیەکانی پەروەردە زۆر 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 بەربڵاون لە ناو شارەکەی. ئەمڕۆ لە سەرجەم ناوەندە پەروەردەییەکانی هەڵەبجەیە چالاکی تایبەت هەیە بەم ڕۆژە و لێرەش ئەو شوێنەی کە دروست کراوە کە ئەوەی کتێبەکەی باڵدار لە باگراوندیایەتی بۆی کە هەموو کەس بزانێت کە ئەلفوبێی کوردی لێەوە سەرچاوەی گرتووە بۆ مەسەلەی فێرکارییەکە. ئەمە بە شێوەیەکی گشتی. لە ڕووە هونەرییەکەیەوە پێشانگای شێوەکاری هەیە، پێشانگای فۆتۆگرافی کۆنەکان هەیە کە مێژووی هەڵەبجە ئەگێڕێتەوە. هەروەها بە شێوەیەکی تریش دەتوانین بڵێین لە سەر ستەیجیش کۆمەڵێک چالاکی نەوعی و تایبەت ڕووەیە. یەکێک لەوانە کە ئێستا دەنگیان دێتەوە کۆنسێرتی خانمانی گروپی ڕوومانگە کە لە ڕۆژهەڵاتەوە بەشداریان لەگەڵا کردوین. لێرە ماڵی پاشامان هەیە کە کارەکتەرەکانیش دروست کراونەتەوە، یعنی نەک بە شێوەیەکی زۆر زۆر وردەکاری، ئێمە بەجێمان هێشتووە بۆ مۆدێلەکان خۆیان. سۆران هەموو چالاکیەکان هونەری و کلتوری و فەرەنگی نیە، چالاکیەکان تەنها یەک ڕۆژ بەردەوام شدە یان؟ نا دوو ڕۆژە ئەمساڵ. ڕۆژی یەکەم تایبەتە بە چالاکیە هونەریەکان و کولتوریەکان و فەرهەنگیەکان، ڕۆژی دووهەم تایبەتە بە قەزایە ئیداریەکان، پانێڵێک لە زانکۆی سلێمانی زانکۆی هەڵەبجە عەفو بەڕێوە ئەچێ کە تیایدا با بڵێین بەرپرسی وەحدە ئیداریەکان لە پانێڵێکا مناقەشەیەوە ئەکەن کە ئاخۆ هەڵەبجە چالاکی کوێیە ئەمەیان؟ ئەمە هەر هەمووی هی با بڵێین هەمووی پارێزگای هەڵەبجە ڕێکی خستووە، بەڵام هەنێکی بەڕێوەبەرایەتی گەشت و گوزار ڕێکیان خستووە، هەنێکی بەڕێوەبەرایەتی کشتوکاڵ ڕێکیان خستووە، بە شێوەیەکی گشتی هەموو ئیدارەکە تیایا بەشدارە لە چالاکیەکانی هەڵەبجە. چالاکیەکی هەمەڕەنگی گشتگیرە. بۆ دوو یانی بۆ بەیانیش ئێوارەکەی لە یادی لەدەستدانی ڕۆحی پاکی ئەو دوو ژینگەپارێزەمان لە شاری هەڵەبجە، ئێمە 156 نەمام لەو شوێنە ئەچێنین بە شێوەیەکی دەستە جەمعی و بە گروپ وەکو یادێنانەوەیەکی ئەو لەدەستدانە گەورەیە. دەست خۆش بێت، زۆر زۆر سوپاس سۆران بۆ زانیارانی بە ئێمەت بەخشی. چالاکیەکان بە درێژایی ئەمڕۆ سەرکۆ بەردەوامی دەبێت. تەواوی یەکەی داری هەڵەبجە، خەڵکی هەڵەبجە لێرە وجودیانە بێ. ئێوارە پاشنیوەڕەکەی کۆمەڵە چالاکی دیکەی هونەری دەبێت، کۆنسێرتی وشیاری حەمفەرەج هەیە و ئەمە کۆی گشتی چالاکیەکان بکە. میوانەکەم ئاماژەی پێکرا هاوکات و گفتوگۆمان لەسەر کۆی گشتی چالاکیەکان کرد. دیارە باسمان لەو قۆناغە مێژوویە کرد کە هەڵەبجە مەڵبەندی عیلم و عیرفان، ناوەندی پێگەیانی زانایانی، شوێنی کەڵە شاعیرانی گەلی کورد. ئەمڕۆ جارێکی دیکە بە فۆرمێکی دیکە لە دوای فیستیڤاڵی هەنارەوە یادی گەشەسەندنی خۆی دەکاتەوە و هەر ئەمڕۆ لێرە کۆمەڵێ دەستکەوتی گرنگ بۆ هەڵەبجە ڕاگەیەنرا لەوانە دەرچوونی ناوی خوێندکارانی کۆلێژی پزیشکی بوو کە بۆ هەڵەبجە ئەمە خەونێکی مێژووی بۆ ویش بەدی هات. بەڵێ سەرکۆ. سەڵاح. دەست خۆش سەڵاح. یەخوا کوردستان یەخوا هەڵەبجە هەر ئاوادان بێ.